مامۆستایان فەرمانبەران کۆمەڵانی خەڵکی کوردستان کاتێک کە بە شێوازێکی مەدەنی دێنە سەر جادە و داوای مافەڕەوە و سەرەتایەکانی خۆیانەکەن بە شێوازێکی زۆر ناشایستە و ناشارستانیانە لەلایەن دام و دەستگا ئەمنیەکانی سەر بەدەسەڵاتەوە ڕوبەڕوو دەبنەوە لە جیاتی مڕاعاتکردنیان، لە جیاتی دڵدانەوەیان، لە جیاتی سوپاسکردنیان هێزمان بۆ ئەنێرنە سەر جادە و چالاکەوانەکان ئەفرێن و بێستر شوێنیانەکەن با لە جیاتی ئەوەی کە ڕۆژنامەنووس تیرۆرەکەن، لە جیاتی ئەوەی کە چالاگوان ئەفرێنن، لە جیاتی ئەوەی کە خەڵک ئەبەنە زیندانەکانەوە و بە هەموو ئەقڵێکی خۆیانەوە وازان بەو ڕەفتارانیان چۆک بە ئێمەدا ئەدەن دڵنیابن کە بە عەقڵ و منتیق بجوڵێنەوە لەگەڵ خەڵکا باشترە، چونکە ئەم خەڵکە سەرچاوەی هێز و ئیرادەی ئەوانە، ئەم خەڵکە پاڵپشتی ئەوانە. دوژمنان و داگیرکەرانی کوردستان هەرگیز لەگەڵ ئێمە نەبوون، هەرگیز دۆستمان نەبوون وە لە سەختترین و لە حەساسترین بارودۆخەکانە پشتیان لە ئێمە کردو و چۆکیان پێداداوین و پشتیان شکاندوین. لەبەرەوە داوا لە سەرانی دەسەڵات دەکەین دوو ڕێگەیان لەبەردەستە، یا بگەڕنەوە بۆ باوەشی گەل و پشت نەگەنە گەلەکەی خۆیان، یا ئەم وڵاتە بەجێ بەڵن و لە کۆڵمان ببنەوە.